هەمولایەک دەکەیت. ستافی قاوەخانی کولتوری دەربەنی خان بە خێراتنی لیژنەی تیمەملیەکانی دەربەنی خان و تەواوی میوانە بەڕێزەکان و هەر سێ تیپی سەرکەوتو و تیپی ئازادی و شنروێ و زانکۆ کە لە ڕیزی تیپە پلەدووەکانەوە گەشتە ڕیزی تیپە پلەکان بە خێراتنیان دەکەین میوای سەرکەوتنیان بۆ دەخوازن. قاوەخانەی کولتوری هەمیشە وەک ماڵی خۆتان وایە بۆ هەموو بۆنە و مەراسیم و کۆبوونەوە تایبەتی و گشتیەکان لە خزمەتاندا. هیوای سەرکەوتن و شەوێکی جوان و ساز بۆ هەموو لایەک دەخوازم. زۆر زۆر هەم خولی پلەیەک. ئێستاش لە بۆنەیەکی وەرشیە کە دیاردێکی نامووێ لە ڕاسیە خەڵاتم شێوازە دابەشەکرێ لە کەشوهەوایەکی وەرشیە خەڵاتی ڕێزێنانی لیژنە تیپەملیەکان بۆ چەند یاریزانێکی دێرینی دەربەنی خان دروست کراوە. بابە ڕێز مامۆستا عەلی پەرلەمان بفەرمێت بە دابەشکردنی خەڵات بەسەر کاک عادل محەممەد زۆرا. کاک عادل کاک جەلال عەزیز بابە ڕێز کاک شەهاب بفەرمێت بە دابەشکردنی خەڵات بەسەر کاک سەرچڵ ساڵا. بابە ڕێز تاکسیروان فەرمێت تاکسیروان عەبدوڕەحمان ڕێز کاک کەمال عەزیز باوکی بەڵێن زۆر سوپاس بۆ تاکسیروان. خەڵاتێکی تایبەت لەلایەن لیژنەکەەوە بۆ کارمەندی هاچوێ دەربەنی خان بەڕاستی جێگە خۆیەتی دەستخۆشی لە بەڕێوەبەرێتی هاچوێ هاوکارێکی جددی بۆ خێزانەی وەرزشبوون لە دەربەنی خانە. بابە ڕێز مامۆستا عەبدوسەلام فەرمێت بە دابەشکردنی خەڵاتەکە. بابە ڕێز مێرەبان خان فەرمێت بە دابەشکردنی خەڵات. دیار حوسێن فۆتۆگرافەر کە بەردەوام لە ناو یاریگا وجودی هەیە و بە شێوەیەکی جوان وێنەکانی بازەکەەوە. خەڵاتی دووەمیش خۆمە. چەند خەڵاتێکی تایبەتی لەلایەن لیژنەکەەوە دروست کرا بۆ چەند کەسایەتێکی دیاری شارەکەمان کە هاوکارێکی بەردەوامی مادی لیژنەی تیمەملیەکان بوون. بابە ڕێز کاک گۆران فەرمێت بە دابەشکردنی خەڵات. گۆران ئەحمەد بۆ بە ڕێز کەمال محەممەد. سەنتەری گەنجانی دەربەنی خان
خوێنەری سەنتەر گرێکی بفەرمێت. زۆر سوپاس بۆ کاگۆرە. پاپەڕێز کاکسی ناکۆم فەرمی بە دابشکردنی خەڵات بەسەر ئیدارەی گشتی یەکێتی نیشتیمانی کوردستان. بەڕێز ئارێز عەلی کاک ئارێز. زۆر سوپاس بۆ کاکەکەم. با بەڕێز مامۆستا ڕزگار بکەمێ بە دابەشکردنی خەڵات بەسەر کاک حاجی سالار. زۆر سوپاس بۆ مامۆستا ڕزگار. باشترین ڕاهێنەر هاوڕێی سیروان ڕاهێنەری تیمی ئازادی دەمەوێت هاوڕێی ڕەیان بۆ بفەرمێت. هاوڕێی ڕەیان گۆڵکاری خۆل شاهو ئەحمەد یامزە بۆ تیمی ئازادی. زۆر سوپاس بۆ کاکەکەم. با بەڕێز کە عوسمان فەرمێت بە دابەشکردنی خەڵات بەسەر باشی گۆڵپارێز ژیر ڕێبوار لە تیمی زانکۆ لە کۆی حەوت یاری تەنها شەش گۆڵی لێکراوە. دەست خۆش کاش. با بەڕێز کاک هانا فەرمێ بە دابەشکردنی خەڵات بەسەر باشترین یاریزان بینا تالیم لە تیمی ئازادی. خەڵاتی تایبەتی لیژنەکەمان بۆ بەتەمەنترین یاریزانی خولەکە کاکەرکان ڕەوف لە تیمی زانکۆ. زۆر سوپاس بۆ کاکان. با بەڕێز کاک هاوڕێی سیروان فەرمێت بە دابەشکردنی خەڵات بەسەر تیمی نمونەیی تیمی ڕۆژهەڵات تەنها شەش کاتی زەردیان وەرگرتووە لە شەش یاریدا. با کاکۆ سار فەرمی بە دابەشکردنی خەڵات بەسەر
خلاتی کتابتی لیجنه تیم میلگانه با بالن کمر. زور سپاس. باب ریز کاکیوان با آشیف فرمید به دبستانی خلاتی کتابتی ما مصاحب شاهان بارگو ما مصاحب شرکت جبر. باب ریز سرکی لجنتی به ملیگان فرمی بدابش کنی خلاد بسر کاک هانام ملاس عد که فوتوگرافری گیاری در بنی خانو بگر کرسانیش با فرمی خلاتی تایبتی لیجنگا با برز بریوبری کاربای دربنی خان که بردوام حوکاری کی باشی یاریگای شهید محمودی ماما عزبون لدابی کنی کاربا بر ارناکنوی یاریگا که بانرام فرمید. ساعت ده سعیم به داشتنی مدالیا بسرتی بسرکو تو کانه بو پل دو بو پل یکانی در بنی خان تیپی یکم تیپی زانکو تیپی سرکو دو تیپی زانکو کلار بریز که کاروان کریم و با فرمید. زور سواز با کاروان با کاکی ارش بفرمی با دابشنی خلاف کاکی ارش صدیق کاک شمال جیمی فرمی دامش کنی خلاص جیمی زور سواز بلند کمال فرمی به دامش کنی خلاف
کاک ربوار فرمی به دابشکنی خلاص ربواری کانی سار زورس باز با هاو رسر سل فابر ریز حاج سالر فرمی به دابشتنی خلا کاک حاج سالر زور سپاس با کاک حاجی بابا ریز کاک سوار جاگ زور سپاس بکات سواره. بابر رز دکتر دانا فرمی به دابشتنی خلا. دکتر دانا. والله
و دکتر نانا پسش به ارزانانی تی پی یکم که تی پی ازادیه فرم و ورگردی خلات للایم برز شوان کمال همیشه برو خیلی اونی ما رازی نبیزن رازی چی بیزن؟ بیلیال شدیان روشان روشان نیکو باید جانده باید شو باید نوروز با تلافین شیخ لاغور بوده دو باید با اما بوانزه سازه منی رفتش امین آشام لشه منان شو نراجه پیان جیمان با سیبونی لو قبل استاد رو با سیبونی خالتی هم شهر قرار بیاد سایم شهر بکنی اصلا راستی چیه در سلال جه من همه هم والله یکی دو کنیش با او چکنه هزار رو لو ماو بس خاک من نه نظر همه چو زمی کچین با من زور سپاس بکا گشون باب ریز دیاری باقی فرمی به دابشکنی خلا دو چایی بینش خمان بردستم بس با ایشوانتی نه با من ایشو من با ایشو رو خواهیم من با چیم بگم ایو خواهیم ما دستور سکان تانی میشه. یه یه یه. نه زور سپاس بکن دیاری بابا ریز کابتن آرام آرام قادر فلمه دابش منی خلاف ایجا منی عریزان ایسا باش منی عریزان دیارم دعوی اقلقی به آنزا منی حیا وی آنزا منی آوار احمد زور سپاس بکا کار باب ریز که کمال محمد فرمی به دابشکنی خلا زور سپاس بۆ کاک کەمال باب ڕێز کاک جەلال عەزیز یاریزانی دێرین فەرمێ بە دابەشکنی خەڵا زور سپاس بۆ کاک جەلال باب ڕێز کاک سیروان لالە
زور سپاس بۆ کاک سیروان. ئێستاش پێش ئەوەی خەڵاتەکان دابەشکەین، جێگەی خۆیەتی دەستخۆشی دەبڕێز کاکارێز کوڕی مامۆسا عالی پەرلەمانە کادرێکی یەکێتی نیشتیمانی کورسانە بەڵێندا بۆ وشکاران خولێکی نمونەیی و گەورە بکاتەوە لە بۆ سەر تاسەری تیپە میلیەکانی کورسان. جێگەی خۆیەتی کە دەستخۆشی دەبکەین، زۆر سپاس بۆ ڕۆستەی. ئێستاش بە کاکارە فەرمێت بە پێشکەشتنی وتارێت. خێرات نییە بۆ میوانە بەڕێژەکانەکان. زۆر سپاس بۆ کاوەخانەی کولتوری جێگەیبەتەوەتوانیوان ئەم خەڵاتانە لێرە دابەش بکەیت. جێگەی دەستخۆشیە بۆ هەموو کەسانی کە هاوکارمان بوو. سوپاس بۆ ئیدارەی یەکێتی نیشتیمانی کوردستان کە هاوکارێکی زۆر باشی دیژنێتی پەمیلیەکان بووە لە دوو ساڵی ڕابردوودا. سوپاس بۆ هەموو کەسایەتیانەی کە هاوکارمان بوو لە هەموو دامودەستگا حکومیەکان، لە هەموو کەسایەتیەکان. دیارە ئێمە وەکو دیژنێتی پەمیلیەکان لە بەرواری یەکی هەشتی ساڵی 2018ەوە دەست بەکار بووین. خزمەتی تا ڕادێبتوانیمانە خزمەتێکی باشی وەرزشکاران بکەین. دیارە کەم و کوڕیشمان هەبووە و خزمەتیشمان کردووە و داوای لێبوردن لەسەر جەم وەرزشکارانەکەین کە ئەم ساڵ هەڵەیەکی یاسایی بەسەر بناتێپەڕی لەسەر خستنی ئەو سێتیپەی کە ساڵانە بەو شێوەیە کە بچی لە ئاستی لە دووە سەکە ئاستی پلەیەک. دیارە هەڵەیەکی یاسایی بەسەر بناتێپەڕی ئێمەش لەبەر بەرژەوەندی گشتی وەرزشکاران بڕیارماندا بەسەرکەوتنی سێتی ئەویش تیپی ئازادی کە بە یەکەمی سەرکەوت هەردوو تیپی زانکۆ و شنەژوێژ هەردووکیان پێکەوە سەرکەوتن بۆ ڕیزی پلەیەکەکان پیرۆزباییان لێەکەین. سوپاسی دووبارە سوپاسی هەموو لایەکەکان هەموو ئەوانەی پشتیوانمان بوون. دیارە ئێمە ئەرکێکی قورسمان لەسەر بووە. داوای لێبوردنەکەی لە هەر کەم و کوڕیە. دیارە ئێمە ئەم ساڵ ئەرکی پاراستنی یاریگا کە دوای شۆڕکردنی ناوەندی وەرزش و لاوان یاریگاکە بەسەر ئەستۆی ئێمەوە بوو، ئەوەی بە پێی توانای ئێمە بێتوانیمانە خزمەت بکەین. ئینشەڵا لە داهاتووشدا خزمەت دەکەین. سوپاسی هەموو لایەکەکەم دووبارە و سێبارە. زۆر سوپاس بۆ هەموو ئەوانەی هاوکارمان بوو دووبارە. دەستخۆشیتان یەکەم بەخێر بەنیا خواسە چاومان. زۆر زۆر سوپاس بۆ ماندووبوون و ئەزە کێشاندان. ئێستاش بابەڕێز کاکارێز بفەرمێت بە دابەشتنی خەڵات کە یەکێک لەو تیپانەی سەرکەوتون لە پلە دووە بۆ تیپی پلەیەک تیپی وەرزشی زانکۆ. زۆر سوپاس بۆ کاکارێز. بابەڕێز کاکدر سەعید فەرمێت بە دابەشتنی خەڵات بەسەر تیپی شنەژوێ کە یەکێکە لە تیپە سەرکەوتووەکان لە پلە دووە بۆ پلەیەکی دەربەندی خان. سوپاس بۆ کاکدر. ئێستاش دابەشکردنی خەڵاتی جامی پلەیەکی پلە دووی دەربەنی خان کە سەرکەوتووە بۆ پلەیەکی دەربەنی خان بابەڕێز کاک تاهیر جەلال کارمەندی هاتووچۆی دەربەنی خان فەرمێت. کاکنی تیپی وەرزشی ئازادی Ahora sí que
زور باز بوتات پیش کو تایاتی مراسی بک باکا کمال فرمید به پیش گشتی و تاریخ کو لیجنی بالای تیپ ملی کا کا کمال هیچ عمدنی کیتی آن بود، شتی که لایلایی بود یا سعی به سرخیار تیپری. وی میشد فرانسی لبی قانونی و سیت ریخ را کرد. ولی لبی پیا و لبی اوش تگل لایلایی بود و کارکانشی فرانسی زور لود زیادتر بود که پیا و چاپوشی دیگه کار کرد. سیغه کی از هد ترب دو زیادتر بود و پیا اوش تی از هد تیپری. متن هاش نسر و پیا کار و آنوقت دوام سال او حالت بود. وی من جاری ترشیاتی بود، دم کشتگی لایلایی بود، اشته نبود. غیری و نبودش دهی لحظه نزدی خویتی، اشته نبود. برام بر تلفنی گفته وی آدوا، آب حال دل سرعتی بود. غیری و لایلایی بود، اشته کی عمدی فعلا بود. وی جاری که ترمن مصفاسی هنگام دست خوشی هنیه کم و برای نشدم هر وقتشون د رابر دو پشتیانی هم ولی اکثر مومی جوازی. بدل انجمنی بالا من رو کو نوشیدن برای سعی رمضان یک ونیش که میشه و پیا و فاکشته کی تای تاوهو کواش بر بردی کنیم و به جوازی رسیدیم سرچم چین تو جگان ابند برا به تای بچی ورزش کردم وی برای تربیت دم حتی من بر روح زنگم تا سر استان پشتی این تای ورزش کردنی در بدی خانم بیتی ملاقات دارم زور سپاس با کامال پیروز لسرجم تیپ پل دوگان کسی که اون بو تیپی پل دیوای سرکو نیا بو خوازیم با خیراتی میان برای سگان که نیا خواه با خیر بین سر سر رو سر چهار پان ارکتان کیشان استاش بعد رسمی کی جمعی بگیری فرمود